climate change is affecting all of us. گۆڕانەکانی کەشوهەوا کاریگەری لەسەر هەمومان دروست کردووە. ئێمە لەوە تێدەگەین زۆر گرنگە بە خێرایی وردی کار لەسەر ئەم بابەتە بکەین. دەتوانم ئەوەش بڵێم هاوشان لەگەڵ زۆرێک لە وڵاتانی ئەمریکای لاتین یەکێتی ئەوروپا لە پێشەوەی ئەو لایەنانە بووە هەوڵی داوا بۆ ئەوەی دڵنیا ببێتەوە لەوەی کۆمەڵگەی نێودەوڵەتی کاری زیاتر بۆ ئەم پرسە دەکات. ئێمە گەورەترین سپۆنسەری پاڵپشتیکردنی هەوڵەکانی ڕووبەڕووبوونەوەی گۆڕانی کەشوهەواین. لەگەڵ ئەوەشدا پابەندین بۆ ئەوەی لە نزیکەوە لەگەڵ هاوبەشەکانمان لە سەرانسەری جیهان کار بکەین بۆ ئەوەی چاکسازی لە ڕێکخراوەکانی دامەزراوەی دارایی بکەین.